وتمان زەڵاتەکەمان پێک هاتووە لە زەڵاتەی blueberry. زەڵاتەی blueberry. بەڵێ، blueberry عادەتەن میوەیە. من هاتووم لەگەڵ جەرجیر، لەگەڵ گوێز، پیازی سوور. لەگەڵ با دووبارەی کەینەوە تخوا blueberry یە. بەڵێ، blueberry. پێکهاتە سەرەکیەکەی بەناوی blueberry یە. بەڵێ، blueberry لەگەڵ جەرجیر. وەگەڵ جەرجیرە. بەڵێ. گوێز. و لەگەڵ گوێزە. پەنیر. و پەنیریش. ئەڤۆکادۆ. ئەڤۆکادۆیش. بەڵێ. ماشەڵڵا. لەگەڵ پیازی سوور. ئەرێکی زۆری هەیە وا نییە؟ بەڵێ، پیازی سوور. زەخیرەیەکی زۆری هەیە بەڕاستی. ڕاست فەرموو. زەڵاتێکی. بەڵام ئەوانەی کە دروستی کردووە بەڕاستی مەگەر ناتوانین حەقی بەین. ئێ. زۆر سپاس. بۆ سۆسەکەی ئاوی لیمۆی fresh لەگەڵ پرتەقاڵی fresh. واتا سۆسێکشت بۆ دروست کردووە. بەڵێ. باشە. لەبەرئەوەی ئەڤۆکادۆکە عادەتەن کە لێ تێکرێ یەکسەر ڕەشە بێتەوە، ئێمە ئەبێ یانی ئاگاداری ئەوەش بین کە بۆ منە سێو، هەردوو ناوع سێو، هەر سێ ناوع سێو لەگەڵ ئەڤۆگادۆ، هەنێ لە میوەکان هەیە یان سەوزەواتەکان عادەتەن کە لێ تێک یەکسەر ڕەشە بێتەوە، ئەبێ ئاوی لیمۆ بەسەرکی بۆی ئەو ڕەونەقی و ئەو ڕەنگەی تێک نەچێ. بەڵێ.